نشتەرگەری گۆڕینی ڕەنگی چاو لە هەرێم و عێراق هەرا دەنێتەوە. گۆڕینی یەکجارەکی ڕەنگی چاو بە مەترسی دادەنرێت. نشتەرگەری جوانکاری بۆ گۆڕینی ڕەنگی چاو بۆ تەبابەتێکی گەرمی تەندروستی و یاسایی، ئەوەش بەهۆی ئەو مەترسیانەی کە ڕەنگە بەهۆی کارەکەوە لایان بکرێتەوە. بەتایبەتی ئەنجامدانی نشتەرگەری بۆ گۆڕینی ڕەنگی چاو بە مەترسیدار و ڕەگە پێنەدراو دادەنرێت. بەرپرسانی تەندروستی دەڵێن هەر نەشتەرگەریەکی گۆڕینی ڕەنگی چاو بۆ جوانکاری بێت، نایاسایی و قەدەغە و پێچەوانی ڕێکارە تەندروستیەکانیشە. سەندیکای پزیشکانی عێراق سەرجەملقەکانی ئاگادار دەکاتەوە لەوەی نەشتەرگەری گۆڕینی ڕەنگی چاو بە تیشکی لێزەر و چاندنی هاوێنە، عەدەسە مۆڵەت پێدرا و یاسایی نیە. بە وتی بەرپرسانی سەندیکاکە، ئەو نەشتەرگەریانە لەلایەن پزیشکی بێمۆڵەتەوە دەکرێن. ئەو هۆشداری سەندیکای پزیشکانی عێراق لە نووسراوێکدا بوو کە 11 ئایار ئاراستەی لقەکانی کردووە و دەڵێت نەشتەرگەری گۆڕینی ڕەنگی چاو بۆ جوانکاری بە تیشکی لێزەر یان چاندنی هاوێنەی چاو نایاسایی و مۆڵەت پێدراو نیە. دکتۆر حەسەنەین سەفەر نەقیبی پزیشکانی عێراق ڕایگەیاند ئەو جۆرە نەشتەرگەریە پرۆسەیەکی پزیشکی و بۆ ئەو کەسانە دەکرێت کە چاویان توشی بەرکەوتن و زیان بووە یان زگماکی چاوی کێشەی هەیە و دەبێت پزیشکی پسپۆرت نەشتەرگەریەکە بکات. لە ئێستادا زۆربەی ئەو سەنتەرانی جوانکاری کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بانگەشە بۆ ئەو جۆرە نەشتەرگەریە دەکەن لە دەرەوەن و پزیشکەکانیان بێمۆڵەت، بەڵام بانگەشەکە بە ئاراستەی هاوڵاتیانی عێراق و هەرێم دەکرێت. لە دوو ساڵی ڕابردوودا زیاتر لە 124 سەنتەری جوانکاری نایاسایی لە عێراقدا داخراون. ژمارەی سەنتەرە مۆڵەت پێدراوەکان نزیکەی 190 سەنتەرە.